هەمیشە وتراوە کات ئەو شمشێرەیە ئەگەر تۆ نەیبڕێ ئەو تۆ ئەبڕێ. یانی ئەمە قسەیەکی زۆر زۆر دیار و بڵاوە کە لە لای هەمووماندا هەیە و ڕەنگە بیزانین. بەڵام کەم کەسمان هەیە گرنگی کات بزانێ. ڕەنگە بڵێی کوردەواری خۆمان ئەڵێ ئیشی ئەمڕۆ مەخەرە سبەینێ. ئەم قسەیە زۆر زۆر جوانە مەبەستی لەوەیە تۆ گرنگی بە کات بە. ئەو کاری کە هەتە ئەم کاتی کە هەتە ئەمڕۆ تیایا بژی. چۆن ئێمە گرنگی بە کات بدەین؟ کات لە ژیانی ئێمەدا بووەتە پێوەر بۆ ڕاییکردنی کاروبارەکانمان، بووەتە پێوەر بۆ ئەوەی کە ئامانج و خولیاکانی ئایندەمانی پێ بەدی بهێنین. بۆچی تاکی کوردی بە گشتی قسە ناکەین، واتە 100% قسە ناکەین، ئێمە هەمیشە قسەکانمان لێرە بۆ کەسانێکە کە ڕەهایی یا واتە ئەگەر ئەخەینە قسەکانمانەوە، چونکە مەرج نییە هەیە زۆر زۆر گرنگی بە کاتدا. بۆچی لای ئێمە لە تەنانەت لە جێژوانەکانماندا لە ژوانەکانماندا پەیوەست نین بە کاتەوە؟ ئەمانە بۆچی ئەگەڕێتەوە؟ ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی میوانەکەمان دەکەین بەڕێز کارزان محەمەد غەریب کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین بە سوپاسەوە لە ڕۆژێکی نوێ وەڵامی پرسیارەکان ئەداتەوە. کاک کارزان زۆر زۆر بەخێر بێی ڕۆژێکی نوێت باش. زۆر زۆر سوپاس ڕۆژێکی نوێی بەڕێزیشتان و بینەرانی بەڕێزتان باش. کاک کارزان با یەکسەر لەوەوە دەست پێ بکەم کات لای تۆ چی ئەگەیەنێ؟ کات خۆی ئەگەر بە شێوەیەکی گشتی تۆزێک بگەڕێینەوە و بۆ مێژووی مرۆڤایەتی و بمانەوێ بزانین کات چییە، ڕەنگە لەبەر گرنگیەکەی لە زۆر ڕەهەند و ڕوانگەی جیاوازەوە باس کرابێت. بۆ نمونە لە ئەفسانەکان و لە ئەفسانەی یۆنانی کۆنا خواوەندی تایبەتی بۆ دانرا خواوەندی کرۆنۆس یان لە میسڕی کۆنا خواوەندی هێه و لە ئاینەکانیشدا و قەشە ئۆگستین لە سەدەی پێنجەمی زایندا کات دابەشەکا بەسەر کات لە ڕابردووە و کات ئێستای ڕابردوو ئێستای ئێستا و ئێستای داهاتوو و لەوە باسی ئەوەکات کات ئەگەر لێی بپرسن خۆی ئەزانێت کات چییە بەڵام ئەگەر بپرسرێت کات چییە ڕەنگە نەزانێت وەڵام باتەوە و پێناسەکان بە شێوازێکی گشتی زۆرن و کات لە ڕووی ئاینیەوە لە ئیسلامدا سوێندی پێخوراوانی خی گەورە خۆی سوێن بە کاتە خواوە لە ئاینی زەردەشتێدا هەم باز لە کات کراوە گەر لە ڕوانگەی فیزیایی و لە ڕووی فەلسەفیشەوە کات لێک بینەوە و ڕەنگە کات بە شێوازێک گرنگی تایبەتی خۆی هەبێ و و نیوتن یەکێکە لەوانەی کە ئەڵێ کات چۆن ڵێی هەبوویەکە بەبێ جوڵە و قەبارە یان هەندێکی تر کات بە شێوازێک پێناساکەن کە کات یەکسانە بە تەمەن یان بە شێوازێک گشتی کات لە نێوان دەستپێک و کۆتاییایە دەستپێک و کۆتاییەک هەیە بۆ کات بە گشتی کات ئەتوانین بڵێین ئەو پێوەرەیە کە تۆ بەکاریێنیت بۆ دەستپێکی کارێک یان بۆ زەمەنی شتێک یان دەستپێک و کۆتایی شتێک و کاتەش گرنگیەکەی ئەکەوێتەوە سەر خودی ئەو کارەی کە هەتە ڕەنگە لای وەرزشەوانێک چرکەژمێرێک وە لە چەنی چرکەژمێرێک یان لای کەسێکی کە بوار لەسەر فیزیک و گەردوونناسی ئەوانەکەن بۆ ئەوانیش چرکەژمێرێک بای هەبێ ڕەنگە بۆ کەسانێکی تر یان بۆ تەمەنی شتێکی تر ڕەنگە لە تەمەنی هەندێک شتی ترا کە پەیوەندی بە ئینەوە هەیە ڕەنگە ساڵ یان مانگ یان ڕۆژ یان هەندێک جار پێوەرەکان بگاتە سەدە و زیاتریش. باشە جا کاک کارزان ئێستا ئەم سەرمایە گرینگە کە بە مرۆڤ ئەبەخشێت بۆ سەرباری ئەوەی کە ئەزانێت ئەوەی کە لە دەست چوو ئیتر ناگەڕێتەوە بۆ هێشتا قەدری نازانێ؟ ڕاستە حەقەتەن هەندێک شت پەیوەندی بە بواری کولتوریەوە هەیە و هەندێک شتیشی هەندێک ڕەهەندی تریشی بە بواری خودی هۆشیاری خودی تاکە کەسەوە هەیە ئەو تاکە کەسەی کە کات چی ڕۆڵێکی هەیە و توانێت چی بکات ئەم کاتێک کە هەیەی لە ژیاندا تا چەندە سوودی لێوەرگرتووە خۆی بەرەو پێش بردووە ئەمە دیاریەکات کە ئەو کاتە تا چەندە بۆ تۆ گرنگە و ڕەنگە هەندێک لە کۆمپانیا و سەرمەدار و کەسایەتیەکان ڕەنگە هەندێک جار کە ئەبینی ئەڵێ وێبسایتەکان فڵانە شوێن ئەمە وەستا لە ماوەی کاژمێرەکە ئەونە ملیۆن دۆلار زەرەری لێکە بەڵام ڕەنگە ئێمە کەسانێک هەبێت و زۆربەی کەسان گوێ بۆنن و ڕەنگە بە چەندان ڕۆژ و ساڵ و تەمەنی خۆی بە فیڕۆ بات لەبەرەی کە گرنگی پێنایەوە و نەیزانی ئەم دەست سەروەتە گەورەی کە هەیەتی کە یەکسانە بە ژیانی ئەو کە بە فیڕۆدانی ئەمانی بە فیڕۆدانی تەمەنی خۆیەتی و لە بەهای ئەمە تێنەگەیشتووە ڕەنگە دواجار ئەمە ئەوە بێت کە مرۆڤ نەیتوانی بێت. وەک پێویست لەم نیعمەتە گەورەی ژیانی خۆی تێبگات. بۆچی کاک کارزان؟ یانی بۆچی جیاوازی هەیە لە نێوان کەسێک بۆ کەسێکی تر لە گرینگیدان بە کاتدا؟ پەیوەست پەیوەستە بە چیەوە ئەم بابەتە؟ یان ئەڵێ فڵانە کەس زۆر بە مەوعیدە، فڵانە کەس زۆر بە کاتە، فڵانە کەس یەک خولەک لە لای وەکو زێڕ وایە یانی نایفەوتێنێ بە هەدەری نادا ئیتر بە خوێندنەوە بێ بە چالاکیەک بێ بە بەرهەمێک بێ بە کارەکەی بێ بەڵام کەسانێکی تریش هەیە ئەڵێن نەخێر پێناسی جۆراوجۆریان بۆ ئەکرێ بەداخەوە لە کۆمەڵگەی خۆمانا بێ کاتە نەک بێ کات مەبەستم ئەوەیە هیچ گرنگیدانێکی بۆ کات نییە یانی فەرژی نەبێت لە ڕووی بینەران و جەنابت دەڵێن ئیهمالە بۆ کات زۆر شت باس دەکرێ بۆ ئەم جیاوازیە هەیە لە لە کەسێکەوە بۆ کەسێکی تر لە گرنگیدان بە کات؟ ڕەنگە جیاوازیەکان حەقەتەن وەکو خۆشت ئاماژەت پێدا جیاوازی تاکەکەسیە و هۆشیاریە و بوعدە دەروونی و کۆمەڵایەتی و و بەهەندزانییەکەی خودی کەسەکەیە. هەندێک کەس هەیە پڕ جوڵەیە، پڕ وزەیە و دەیەوێت کاتەکانی خۆی ڕێکخا و بتوانێت هەموو شتەکان لە کاتی خۆیا دەستەبەری کا و پێی بگات و هەندێک کەس هەیە ڕەنگە لای خۆمان خاو و خلیچکە ئیهمالە شتەکان وەک پێویست بە هەند وەرناگریان توانای ڕێکخستنی نییە ئەمانە کاریگەری لەسەر چونکە ئەو کەسەی کە یەوێت هەر لە ڕووی زانستیشەوە زۆربەوانی کە لە بواری ڕاهێنانی دەرونی و یانەوانی کە گەشە پێدانی مرۆی کارەکەن ئەڵ کارێک ئەگەر تۆ لە ماوەی پێنج چرکە بڕیارە لێدا بیکەی هەڵنەسای بەدەم کارەکەوە کاتە تۆ ناتەوێ کارەکە ئەنجام بیت یان کەم تەرخەمی تیاوی کاتەکەی خۆت بە فیڕۆیت لەبەرەوە گرنگە ئەو کاتی کە دانیت تۆ بە چەند ڕەهەندێک بە هەندی وەرگری یەکەم ئەگەر تۆ بۆ نموونە بۆ کارێکی ڕۆژانەکەم بیر لەوە بکەیتەوە کاتە کارەکانت چین؟ دوای ئەوە پلانێک دانیت چۆن کارەکانت بەڕێوە بێ هەر یەکێک لەم کارانە چەنی کاتەوێت دوای ئەوە کارە کارە هاوشێوە و نزیکەکان چین و گرنگەکانیان کامانەن بیانخەیتە پێشەوە و دوای ئەمە هەر یەکێک لەمانە چەنی کات پێویستە ئەمانە ئەکاتە سەر ئەوەی کە ئیتر تۆ بتوانیت بە شێوازێکی گشتی و کەمترین کاتی تەمەنت بە فیڕۆ بێت و بتوانی هەموو ئەوانە ببێتە سەرمایەگوزارێکی خودی تەمەنی تۆ و و لە پێناو خزمەتکردنی خۆت و ئەو ئامانجانەی کە هەتە بەکاری بێنیت و بتوانی لەو ڕێگەشەوە خزمەت هەم بە خۆت و هەم بە خەڵکانی دیکەش بکەیت. باشە جا لات وا نییە کاک کارزان تۆزێکیش کۆمەڵگا کاریگەری هەیە ئێستا من ئەمە زۆر جار بیستومە لە لای خۆمان ئەگەر کەسێک لە کاتی خۆیا ئەگاتە شوێنێک یا چاوەڕێکە تۆ لە کاتی خۆیا بگەیتە لای و بەو شێوەیە نەبێ لانێ زۆر جار بە چاوی سەیرەوە سەیرەکەن ئەڵێن ئەڵێی لە کوردستانا ناژی یانی ئەمە من چەند جار بیستووە لات وا نییە تۆزێ کۆمەڵگا لەم دەقیق بوون لەسەر کاتە کاریگەری هەبێت؟ بە تایبەتی خۆمان جیاواز بە وڵاتانی ڕۆژاواش یانی زۆر جار بەراورد دەکرێ ئەڵێ ئەوان زۆر بە کاتن و ئێمە زۆر بێ کاتین. وایە. ڕاست حەقەتەن هەندێک شت هەیە گەشەسەندنی کۆمەڵگاکەیە و شێوازی ژیانە و هەندێک جار پەیوەندی بە ئیش و کار و پەروەردەکردنەوەیە لە بیدایەتی تەمەنەوە و ڕەنگە خۆمان ڕەنگە زۆر ئەو تێگەیشتنەمان نەبێت بە حوکمەوەی کە ئەوان زۆربەی کاتەکانیان تەنها دوو ڕۆژانە و لە سەرەتاوە کە ئەو کارەی ئەیکەن چۆن بە شێوازێکی چڕ و پڕ و دیاریکراوە و پاداشت و سزای لەسەرە ئەمە وا ئەکات کە چۆن ڵی ئۆتۆماتیکی ئەم کەسە بەو سیستەمە کەیەت تیایا پەروەردە ببێت و تا ڕادەیەک بە هەند شتەکانی ژیانی خۆی بگرێ و ئەگەر ئەو ئیلتیزام بەکاتەوە نەکا ئەبێتە شتێکی عەیبە بەڵام ڕەنگە لای ئێمە گە بگەیتە شوێنێک و تەلەفۆن کەیت و بڵێ کاکە ئەو فڵانە کاتەوە دەقێک و دوان دواکەوتی ئەسڵا هەر گاڵتەجار دەقە و دوان چییە یانی ئەوان ڕەهەندێکی تا ڕادەیەک کولتوریان هەیە و نەبۆتە کولتورێک لە ناو ئێمە و بە هەند وەرنەگیراوە لای ئێمە ئەڵێ سرم کابرا چەنە خۆی بە کەسێکی جدی و ئەوە ئەزانێت بەڵام لەما کاتیشە بە فیڕۆدانی ئەم کاتانە هەمی بە فیڕۆدانی ژیانی خۆتە ڕەنگە هەندێک جار پەیوەندی بە سەرقاڵی و فرە مۆعیدی و ڕێکنەخستنی کاتەوە بێ و کەسێک کە دوا ئەکەوێت هەندێک جار بە هۆکارەکان و لەبەرچاوی نەگرێت هەندێک جار تێگەیشتنی بۆ ئەوە نەبێت هەندێک جار ئیهمالی و تەممەڵی و چۆن ئەڵێی بڵێ ئێستا نا ئێستا ڕم کورە ڕەنگە ئەویش خۆ ئێستا لە کاتی خۆیا ئەها متمانەی بەوە نەبێت کە ئەویش لە کاتی خۆیا بگاتە ئەوێ ئەمانە هەموو هۆکارن بۆ ئەوەی کە تا ڕادەیەک لای خۆمان ئەو بەها و نرخ و ڕێزە نەبێت بۆ کات و بە هەند و بە گرنگی وەرنەگرن. خۆی لەوانەیە هەندێک جاریش ئێمە ئەگەر سەیرەکەین لە هەموو بوارەکانا ئەم نامەوعید بوونە هەیە بۆیە بەو شێوەیە کەسەکان زۆر هەوڵی بۆ نایەن بۆ نمونە ئەڵێن کۆبوونەوەیەکی گرنگ سەعات ئەوە ناکرێ نیو سەعات لایە هێشتا زۆرێک لە کەسەکان ناتون فیلمی فڵان ئەوە نس نمایشەکەی دەست پێکا ئەبینیت یا کۆنسێرتەکە لا ئەیا ئەبینین ئێمە ئەم لادانانەشمانە بۆیە پێم وابێ کەسەکان ئیتر ئەو مانا دەقیقەی کات لە بیریان ئەچێتەوە کاک کارزان. حەقەتەن خۆی ڕاستە ئاماژە بە شتێکی جوان کرد زۆر جار کە ئەوترێت. کاژمێر دوو بۆ نمونە فڵانە شتە یان کاژمێر ئەونە ئەوەیە زۆربەی لە کاتی کۆبوونەوە و شتە جەماوەریەکان کە باس لەوە کرد لە فڵانە کاتە ئەوە یان هەندێک جار بۆی کە خەڵکەکە خۆی تاخرە چ نیو سەعات زووتر ئەڵێن خەڵکەکە خۆی ئیلتیزام کات و بۆی کە کاتەکە بێ کەواتە تۆ ئەگەر لە خودی ئەوانەی کە لە کایە کۆمەڵاتیەکان و چالاکی و ئەوان هەیە و خۆیان مۆعیدی دەقیق دانن بۆ شتەکان ڕەنگە هەندێک جار خەڵکە عامەکەش بە شازێکی گشتی تا ڕادەیەک ڕێک ببێتەوە لەگەڵ کاتەکە بەڵام ئەوەی کەوای کردووە لە زۆربەی کات و بەڵێن و دیاریکردنەکانە کە بۆ شتێکی جەماوەریان شتێکە کۆنسێرتێکە تر کۆڕێکە، سیمینارێکە، کۆبوونەوەیەکی جەماوەرییە، بەهەرحاڵ هەموو ئەوانەی کە دانرێت خودی ڕێکخەرەکانیش چۆن ڕاستگۆیی کاتیان تێ ناگەڵ داوای لێبوردمانی ئەوانیش کەوای لە تو شتەکە بۆتە شتێکی عام و بە شێوازێکی گشتی هەموو کۆمەڵگاکەت چ لەوەی کە لای نوخبە و کە شوێنەکان دیارەکە چ وەکو ئەوی تریان کە پابەندیە بێت لەبەڵ کە جا خۆ گەم منیش چ ئێستا لەوێ شتەکە هەر دەستی پێ نەکە جا وڵای گەم منیش ئێستا فلانە کات بڵێم ئەوی تریش هەر تاخیرە بێت کەواتە با زووتر بڵێم بڵێ کەواتە با منیش درەنگتر بڕۆم ئەمە وا لێکا گەر تۆ کاتێکیش بەجدی کاتێک دیاریکەی لەگەڵ ڕزمەوەی کۆکو ئەم لە چیرۆکێکی مناڵان لە وەکو مەلاوانە درۆز ناکات یعنی سەرەکەی وای لێت ئەویش قەنەعات بەوە ناکات ئەگەر تۆ بەجدیش وەریگریت دیسانەوە ئەگەری نییە کەسی بەرامبەرت بەجدی وەریگرتویانە بێت زۆر جار ئاخر کاکە لە فڵانە کاتا حازر بیان ئاخر دەمن ئەو کاتێ مەت تۆش لێ بێ زۆر تاکید کەیتوانین باوەڕ بۆ قسەیە ناکە کە بڵێ فڵانە کات ئەوە مەگەر زۆر زۆر تاکید و دەقیقی و جدی بیتەوە لەسەری بڵێ کە ئەبێ فڵانە شت وابێ. باشە کاک کارزان دوایین پرسیاری من ئەوەیە کە زۆر شیتەڵکردنەوە و چڕکردنەوەی کات و بیرکردنەوە لە کاتیش زۆر جار گرفت دروست دەکات یانی ئەمەوێ بیکەم بە پرسیار و هەم وەکو ڕوونکردنەوەیەکیش هەیە لە ژیانیدا ئەڵێ ئێمەی مرۆڤ ئەگەر خوا سەد ساڵ تەمەنمان پێ ببەخشێ خۆ پەنجای خەوە وانە 25 ڕەنگە لە ئیشدا بین ئەو 25 تری کە ماوە ئەم 25 مرۆڤ تەمەنی ڕاستەقینەی مرۆڤ یعنی ئەوەندە چڕێکاتەوە ئەوەندە لێکێداتەوە کە 25 ساڵ ئەژیم من و یعنی بیری لەوە نییە تۆ 75 ساڵی تر خەویش بەشێکە لە ژیان ئیش بەشێکە لە ژیان ئەو 25 تر تەواوکەری ئەم 25 ترە بەم جۆرە بیرکردنەوە لە کات تۆزێک فۆبیای کاتیش دروست ناکا؟ حەقەتەن خۆی ڕاستی ئەوەی کە زۆر بیر لە کات ئەکاتەوە یان بە شێوازێکی گشتی کات کەیت زۆر بە هەند وەرێگرێ ڕەنگە کەسانێکی زۆر کەم بن بۆ هەندێک ئیشی زۆر تایبەت کە ڕەنگە پێگەیەکی زۆر گەورەی هەبێت لە ئیتر یەکێک لە کایەکانی کۆمەڵگایە ئەمانە بەرحاڵ کات بۆ شەز بەڵام بە شێوازێکی گشتی ئەوەی کە گرنگە تۆ کات لە ڕۆژەکە پلانی ئیشەکەت هەبێت دیاری بێت و ئیشانێک کە لێکەوە نزیکن ڕێکیان بخەیت و ئەوەی کە ئەتەوێت جێبەجێی بکەیت ئەوەی و هەندێک جاریش کە خودی دیاریکردنی کات بۆ کارێک و زۆر جەختکردنەوە لەسەری کە هەندێک جار ڕەهەندە کات ئەو ڕەهەندانەی ئەو ئیشەی کە تۆ ئەتەوێ یان ئامانجت لەوێ جێبەجێ بکەی خودی نییە پێویستی بە وەڵامدانەوەی کەسێکی تر یان هۆکارێکی تر تاخیرێک ئەگەر تا زەمینە سازی ئەو فڵانە شتە نەبێت تۆ ناکرێ هەر بەردەوام بیری لێ کەیتەوە هەوڵ بەی فڵانە شت جێبەجێ کەی چونکە هەندێک جار کات ئەکرێ ئیهمالکردنیشی تیا بێت چونکە هەندێک شت هەیە تۆ هەرچەنە هەوڵی بۆ بەی لەو کاتە دەستەبەر نابێت یان چۆن وەکو میوەیەک وایە تا خۆی پێ نەگات تۆ ناتوانیت جەختی لەسەر کەیتەوە و هەر کەیت چونکە هەموو ئەو شتانەی کە تۆ ئەتوانی جێبەجێکەی ئەوەیە کە ڕەهەندەکانی پەیوەندی بە خودی خۆتە یانی خۆت بزوێنەری ئەو شتەی خۆت هەڵسوڕێنەری ئەو کارەیت لەبەرەوە ناکرێت تۆ هەموو شتێک هەروەکو بڵێ هەبێ فڵانە شت لە کاتی خۆیان جێبەجێ بکرێت چونکە هەندێک شت هەیە تۆ مۆعیدێکت بۆ دانراوە یان ئەکەوێتە سەر کەسێکی تر لەو کاتە بۆ جێبەجێکان و هۆکارەت چۆن لە فڵانە کاتە فڵانە شت تەواو بێت تۆ ناکرێت بەبێ شتەکە پێ بگات و تۆ هەر خێرا بتەوێ ئەو کارە لە کاتی خۆیان جێبەجێ ببێت وەکو شێوازێکیش لە کارکردن ئەوانەی کە کارکردن لە ژیانە بە هەندی وەرەگرن و کارەکانی خۆیان بە زووی ڕاپەڕێنن و کات دابەشکردنیان هەیە و کەمترین ئیهمالی تیاکەن هەمیشە کەسانێکی ئاسوودەترن لە ڕووی دەروونیەوە، بەڵام ئەوانەی کە زۆر ئیهمال و بێتاقەتی و جاڵە کورد جا ئەمەشم کرد ئەوەی تریشم پێ ناکا یان تازە وەڵا هەر دوا کەوتووە یان هەر سوور بوون لەسەری کە شتێک غەڵەتە لە ژیانی خۆیانە بە ئیهمالی وەڵا جا تازەم کاتە بۆچی من دەست پێ بکەم کەسانێک کە ڕەنگە هەر خودی کاتەکە نەبێ بەڵکو زەرەر لە لایەنی دەروونیشت با کە لە زەرەر لە لایەنی دەروونیشی یا زەرەر لە لایەنی جەستەیی و کۆمەڵایەتی و یانی هەموو ڕەهەندەکانی تری ژیانتایە لەبەرئەوە گرنگە ئەگەر ئینسان شتێکیشی لە دەست دەرچوو بێت لە هەر قۆناغ و تەمەنێکا بێت گرنگە ژیانی خۆی بە هەند وەرگری هەموو شتانی کە لە ژیانە پێی گرنگە کاتی بۆ دەرخان بکا و بتوانێت دەست. بە ژیانی خۆی بکا و ئەو شتانەی کە ئەیەوێت بە هەندی وەرگرێ و بە گرنگی بزانێت. زۆر زۆر سپاس. مەمنون بۆ ئامادەبوونت.